خۆشەویستان، دووبارە سڵاوتان لێبێت و ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامی کوردسات مەگەزین. تەوەری ستۆدیۆکەمان تەوەرێکی تایبەتە. ئێمە چەندین هونەرمەندمان هەیە کە ماوەیەک کاریان کردووە لە هونەردا، بەڵام ئیتر بڕیاریان داوە داببڕێن لەو کاتەدا. بەڵام بە خۆشحاڵیەوە ئێمە هەمیشە لە ڕێگەی پرۆگرامی کوردسات مەگەزینەوە و لە کەناڵە جوانەکەی کوردساتەوە هەمیشە ئەوە ڕائەگەیەنین بە دڵخۆشیەوە کە ئەم هونەرمەندانە لە پاش ماوەیەک لە دابڕان دووبارە دەست دەکەنەوە بە کاری هونەری بۆ خزمەتکردنی هونەری کوردی، بۆ ئەوەی کە هونەری کوردی دەوڵەمەندتر بکەن. هونەرمەند خەندە عەبدوڵا یەکێک بوو لەو هونەرمەندانەی کە ماوەیەک بە بەرهەمە جوانەکانی ئێمە پێی ئاشنا بووین، بەڵام ماوەیەکی زۆرە دابڕاوە لە کاری هونەری و لە ئێستادا بڕیاری داوە دووبارە بگەڕێتەوە نێو دونیای هونەر. ئێمە ئەمڕۆ میوانداریمان لەو هونەرمەندە کردووە، لە شاری هەولێری خۆشەویستەوە هاتووە بۆ پرۆگرامی کوردسات مەگەزین و لە ڕێگەی کوردساتەوە دووبارە ئەم هەواڵە ڕائەگەیەنێت. خاتوو خەندە سڵاوو لێبێ، بەخێر بێی سەر چاومان. سڵاو لە ئێوەی بەڕێزی، زۆر سوپاستان دەکەم. لە هەولێرەوە هەتا سلێمانی بەخێر بێیت. زۆر سوپاس، سوپاستان دەکەم. با من لەو پرسیارەوە دەست پێ بکەم، بۆچی بڕیارت دا دوورکەویتەوە و داببڕێیت؟ بۆچی بڕیارت دا بگەڕێیتەوە نێو دونیای هونەر؟ زۆر باشە، وەڵا من لە 2010 لە بۆ 11 بڕیارم دا دوور بکەومەوە لەو فەوزایەی هونەر، فەوزایەکی زۆر زۆر هەبوو ئەو کاتە، بە پێویستم زانی، ینی لە بۆ من ئەوها باش بوو کە دوور بکەمەوە ماوەک. ئیدی چەند ساڵێک هیچ دەرکەوتنەکم نەبوو، بەڵام بەو ساڵانەی بەو دوایە ئاکتیڤم کەم و زۆر لە سۆشیال میدیا، لە شوێنی کارکردنم، لە شوێنە تایبەتیەکان. زۆر باش، کەواتە خاتوو خەندە تۆ پێم وابێ سەرەتای دەرکەوتنت لە کورساتەوە بوو، هەر سەرەتاکانت چۆن بوو دووبارە بڕیارت دا لە کورساتەوە دەربکەویتەوە؟ بەڵێ، ئەوە بە پێویست دەزانم ئاماژە بەوە بکەم، بەڕاستی سەرەتاکان، سەرەتای دەرکەوتنم یاخود بڵێم سەرەتاکانی دەرکەوتنم یەک لە بەرنامەکانی بەرنامە جوانەکانی کورسات بوو، بەرنامەی ئاوێنە. لەو ستۆدیۆ ئەزیزە میوان بووم. ئیدی پاش دابڕانەکی زۆر بڕیارمدا کە جارێکی تکە بە پێویستم زانی بە پێی ستایلی تایبەتی خۆم، بەو ڕێچکەیە کە ئەمن بیری لێ دەکەمەوە کە تێڕوانین منە بۆ هونەر کار بکەم. زۆر باشە، کارە پڕۆژەکانت چیە؟ بەرهەمی نوێت چی ئەبێت؟ وەڵا بەرهەمی نوێ وەکو بەرهەم تایبەت بە خۆم چار پێنج بەرهەمم هەیە ئێستا. هێشتا بڵاو نەکراوەتەوە؟ هەر record یش نەکرایە. record یش نەکراوە. پێویستم بەوەیە سپۆنسەرەکی باشە بی ئەمن ئامادەم، چونکە هەموو ئیش گۆرانیەکان هەمووی تەواو بووە لە ڕووی پرۆڤەوە. ئیدی بەپێی ئەوەی کە لە بۆم دەڕەخسێ، ئەوەی کە بە دڵی منە، بەپێی ئەو contract ێک کە دەکرێ لە بەینی من و کەسی بەرامبەر یان لایەنی بەرامبەر. گرێبەستێک کە دەکرێت، بەڵێ. ئەم بەرهەمانەی ئەم جارەت با بڵێین چۆنە بن؟ ئایا لە خەندە کۆنەکە ئەچن یاخود جیاوازە بێت؟ ئەمن یەک ستایلم گرتیتە بەر. هەر ئەو ستایلە هەر ئەو ستایلەیە، بەڵام بە پێی ئەو تەکنەلۆجیا و ئەو گۆڕانکارییانەی ئەو سەردەمە کە تێیدا دەژین، ئەکید یانی ئەوە یانی کاریگەری لەسەرمان دەبیتن، بەڵام ئەمن وەکو خۆم هەموو کات وا بیرم کردەوە کە ئەگەر لە هەموو ڕویەکەوە پێشش بکەوی، بەڵام خۆت لەبیر نەکەی کە تو کللتور و کەلەپوری خۆت لەبیر نەکەی و دائیمەن ینی لەو چوارچێوە دەرنەچی هەتا خۆشەویستی هەموو لایەک بەدەست بینی، گەنج، پیر، ئەوەی منداڵە، ئەوەی بیرکردنەوەی ینی بچووکە، ئەوەی جوان بیر دەکاتەوە، هەر هەمووی کارێکی وا بکەی کە خۆشەویستی هەمووان بی. زۆر باشە، ئێمە پرسیاری دیکەمان هەیە و لە گفتوگۆکردن بەردەوام ئەبین. بەسەرم با ئێستا داوای لێ بکەین کە بەرهەمێکمان پێشکەش بکەیت. بە سەرچاو. فەرموو. زۆر گۆرانیم ئەو گۆرانیانەی کە مەسەلەن زۆر کەوتیتە ناو خەڵک زۆر گۆتیتمەوە، دەمەوێت شتێکتان بۆ بڵێم کە ئەویش هەر بەرهەمەکی خۆمە تایبەت بە کچەکەم کە لە بۆ ساڵیادی گوتومە. خاتوو زەری؟ بەڵێ زەری. خۆشەویستیمان لێرەوە بۆی هەیە، باسی ئەویشەکەین دواتر. تۆ عەشقێکی بێ کۆتای، تۆ سیحرێکی خوا پێداوی، تۆ ئەو زەریەی لە ئاسمانی، وەکو پەری پڕ لە جوانی. کە دەتبینم چرۆ دەکای سات لە دوای سات ئومێد دەدای ژیری و جوانیت مەستم دەکا وەک عاشقێ. شێتم دەکا. کە گەورە بوو زەری دایە تێدەگەی چی لە دڵمایە کە گەورە بوو زەری دایە تێدەگەی چی لە دڵمایە هەرچی خەم و خەفەتایە لێی بێ باک بوو من تۆم هەیە. مادام ئەمن زەریم هەیە. خوا زەری و بۆ بهێڵێت بۆ زەری خان بهێڵێت. درێژ بێت و خوا لە یەکتان نەکا و چاوی زەری گیانیش ماچەکەین. جا خاتوو خەندە هەر با لەسەر باسی زەرێ بین. زەری خان دەنگێکی زۆر خۆشی هەیە پێش بەرنامە دایکی هەندێک لە گۆرانیەکانی بۆ لێیام لە بەرنامەی دەنگ خۆشیە بەشداری کردووە هەمان ڕێچکەی دایکی گرتووەتە بەر و لە هەمان کاتیشا ڕێک هەمان هەست و سۆزی دایکی هەیە یانی کە زۆر زۆر جوان و سەرنجڕاکێش بوو ئەوە بوو کە هەمان هەست و سۆزی تۆ لە دەنگی ئەو مناڵەیا هەست پێکرا بە تەواوەتی باسێکی ئەوشمان بۆ بکەی. زۆر سوپاس سوپاس لۆ لوتفی جوانت سوپاست دەکەم. زەری، بەڵێ یانی لە منداڵیەوە هەستم بە دەنگ خۆشی زەری کرد چونکە ئەوەش بەشەکی دەگەڕێتەوە لۆ لە دایکەوە بۆی ماوەتەوە کاریگەری ئەوەی لەسەرە بەڵێ ئینجا لە بەرنامەی لە قوتابخانەکەیان بەرنامەکی تایبەتیان بە دەنگخۆشی کرد چەند قوتابیەکیان هەڵبژارد یەک لەوانە کچەکەی من بوو زەری هەموو قۆناغەکانی ئەو بەرنامەیەی بڕی بە یەکەمی و لە کۆتایی بەرنامەکەش لە فیناڵیش هەر یەکەم بوو زەری توانایەکی زۆر زۆری هەیە لە گۆرانی گوتن هەموو ستایلێک بە چەند زمانێک دەتوانی گۆرانی بڵێ. حەز ئەکەی لە داهاتوو زەری ببێ بە گۆرانی بەش؟ ئەوە دەگەرێنمەوە لە بۆ حەزی خۆی. ئەگەر ئەو حەزە زۆرێ هەبیتن بۆ نا با بیڵێ بەڵام پێم وابی ئەو زیاتر هەر وەکو شتێک لە خولیایەکی خۆی دەیڵێ ینی پێناچی ئەو هیوایەتی هەبی کە لە داهاتوو ببێتە گۆرانی بێژ. تەمەن درێژ بێت. تەمەن درێژ بێت. با پرسیارێکی دیکەو لێ بکەین. هونەرمەند هەردی سەڵاح بەرهەمێکی کۆنی هەیە کە لەگەڵ هونەرمەندێکی خاتوونایە ماوەیەک وا بڵاو بۆوە کە ئەو هونەرمەندە ئەو خاتوونە خەندە عەبدوڵایە. بەڵێ. ئەم کەسە تۆیت؟ بەڵێ ناوەڵا ئەمن نیم ئەو خاتوونی بەڕێز ئەلێرەرا سڵاو ڕێزم لە بۆی هەیە ئەگەر دەمان بینی و دەمان بیستێ بەناز خان ئەو دەنگی بەناز خانە کە هەر هاوڕێمە بەداخەوە ئەو گۆرانیە بە دەنگی من بە ناوی من بڵاوەوە لە بۆ من شانازیە چونکە دەنگەکی زۆر زۆر جوانی هەیە بەناز بەڵام یعنی حەقی ئەو گوناحە بخورێ کە هەر ئەو گۆرانیە بە ناوی من بڵاو ببتەوە ئەوە دەنگی بەنازە کە لەگەڵ هونەرمەند هەردی سەڵاح ئەو دوێتەیان کردبوو بەڵام هەر لە بیدایەتەوە هەتا لە لە یوتیوب و لە لە ئەکاونتەکان بە ناوی من بڵاو دەبتەوە. دروستە کەواتەوە لێرەوە گوێبیستی بوون لە کوردسات مەگەزینەوە کە ئەو خاتوونەی کە گۆرانەکەی لەگەڵا ئەڵێت خاتوو بەنازە و خاتوو خەندە نییە. لە هونەری ئێستا چۆن ئەڕوانیت؟ وەڵا کاری زۆر جوان دەکرێ. بەڵام کەمێک بۆی وەستای هەستەکەم زۆر بەدڵە نییە. دەزانی چۆنە بەداخەوە ئێستا من هەموو جاران وا بیر دەکەمەوە کە کە مەسەلەن هەر گۆرانی بێژە کەر هونەرمەندە ستایلێکی تایبەتی خۆی هەیە ئەمن بە ستایلێک ئیش دەکەم بە ستایلە گۆرانی دەڵێم جیاوازە لە ستایلی گۆرانی بێژێکی تکە با هەموو هەموو جار وا بیر دەکەمەوە با هەموو ستایلەکان با هەموو گۆرانی بێژەکان کە بە هەر یەکەو بە ستایلێک گۆرانی دەڵێ یانی ئیشی لە بۆ بکرێ و حەقەکی مەشروعی خۆیتی کە ینی هان بدرێ و کاری لە بۆ بکرێ و لە هەموو دنیا وایە نرخی هونەرەکەی بزانرێ بەڵام نەک بە حەقی ئەوەی کە کۆمەڵە هونەرمەندێک ببنە قوربانی ینی حەقیان بسووتێ لەسەر حیسابی ئەو هونەرمەندانەی کە هەر دائیمەن ئەوان لەبەر چاون و بەبێ هیچ بنەمایەکی هونەری. یانی ئەمن بیرکردنەوەی من لەبەر ئەوەشە کە دائیمەن زۆر کەم دەردەکەوم و هەتا ئێستاش هەر دوودڵ بوومە لەوەی کە ئایا چەند زەحمەتە من جارێکیکە بێمەوە ناو ئەو ژیانە ئێستا زۆر سەختتر بووە لە جاران کە من زۆر ئاکتیڤ بووم و گۆرانی نوێم هەبوو بیر دەکەمەوە ئێستا زۆر زۆر قوڕستر بووە دائیمەن بەداخەوە ئەوەی باڵایە حەقی خورایە ئەوەی کە شتی کرچ و کاڵی پێیە زیاتر باڵا دەست بووە یانی بەرز کرایتەوە و ئیشی لە بۆ دەکرێ و ینی سوودمەند بووە مادیەن مەعنەویەن لە هەموو لایەک ئەوە. ئەمن شەخسی خۆم زۆر زۆر یانی خەم بەو شتە دەخۆم و یانی لە بۆ من زۆر زەحمەتە کە دەبینم ئەو ناعەدالەتیە هەیە بەڕاستی. زۆر باشە ئینجا لەگەڵ ئەوەی کە ئەم ماوەیە دابڕابوویت لە کاری هونەری گۆڕانکاری زۆر بەسەر هونەردا هاتووە ئەی ئای هاتووە زیرەکی دەستکرد هاتووە لە ئێستادا لەوەی کە هونەر زیاتر پێشکەوتووە کە دەست پێ ئەکەیتەوە ئەبێت تۆ شتێک هەڵبی بەم گۆڕانکاریانەی کە لە ئێستادا هاتووە؟ تێنەگەیشتم؟ لە ئێستادا گۆڕانکاری زۆر بەسەر هونەر هاتووە، تەکنەلۆژیا تەتەوری کردووە، پێشکەوتووە، کە ئێستا دەست پێ ئەکەیتەوە ئەبێ لەگەڵ ئەو نوێبوونەوەیە خەندەج خۆی بگونجێن بگونجێیت یاخود وەکو ئاماژەت پێکرد هەر لەسەر ستایلەکەی خۆت بەردەوام ئەبیت؟ بێگومان دەبی خۆت بگونجێنی، شتەکی زۆر زۆر باشە، یانی ئێمە هەموو کات لەگەڵ پێشکەوتنین، بەڵام ئەو AI یانی زۆر جار مەسەلەن دەستکاری دەنگ دەکات ئێستا لە بۆ کەسێکی وەکو من ینی ئەمن ئەو حقیقەتە ئەم ئەو ڕێیە بەخۆم نادەم مەسەلەن زیاتر دەنگی من دەستکاری بکرێ حەز دەکەم حقیقەتی دەنگی خۆم بەدیار بکەوێ بەڵام لۆ زۆرێک لە گۆرانی بێژەکان احتیمال لەوە شتەکی باش بی ینی دەستکاری لە ئەوە لە دەنگیان بکرێ بەڵام AI ئەوە لەگە هیچدا نییە ینی ئەوە تەکنەلۆژیاتی زۆر زۆر پێشکەوتووە لە داهاتوو هەمومان پێویستمان پێ بەڵێ بێگومان تۆ لە ساڵی 2011 دابڕایت جا لە ماوەی ئەو دابڕانەتا سەرقاڵی چی بووی با بزانین لە شاری هەولێر سەرقاڵی چی بوویت؟ بەڵێ ئەمن هەر ڕێک لە 2011 وە مامۆستام لە پەیمانگای هونەرە جوانەکان لە بەشی مۆسیقا چونکە من ئەکادیمیای هونەرە جوانەکانم تەواو کردیە بەشی مۆسیقا لە 2011 وە لەو بەشە مامۆستام لە هەولێر و دەرسی دەنگ و مۆسیقا بە قوتابیەکان دەدەم. سەرکەوتوو بیت. سوپاست دەکەم. بێ لەوەی کە ژیانی تایبەت و خێزانیش ئەوە ژیانێکی نۆرمەڵ وەکو هەموو کەسێک. بێگومان بێگومان. کەواتە با بەرهەمێکی دیکەشمان پێشکەش بکەیت. ئەمانەوێ ئەمڕۆ گوێمان لە زۆرترین بەرهەم بێت دوای ئەم هەموو دابڕانە ئەبێ ئیتر ئێستا لە کوردسات مەگەزینەوە. بەرهەمت ئامادەیە من ئاسانکارییەکە بۆ بکەم. بەڵێ. بەرهەمی ئەو بەرهەمانەی کە هێشتان بڵاو نەبوونەوە ئەوان. ئەتوانی بۆمان بڵێیت؟ دەتوانم بەرهەمەکتان لە بۆ بڵێم بەڵام. وەڵا ئەوە دەرفەتە. ئەگەر ئەشتەوێ surprise بیت ئەتوانی. حەز دەکەی. با بۆ یەکەم جار ئێمە لە کوردساتەوە گوێبیستی یەک کەمێکی بەرهەمێکت بین کە هێشتا بڵاو نەبووەتەوە. گۆرانیەکە لە بۆ باوکی ئەزیزم باوکی ڕەحمەتیم کردمە. خوا لێی خۆش بێت. چار ساڵ پێش ئێستا کۆچی دوایی کردووە نزیکەی چار ساڵە. خوا لێی خۆش بێت. زۆر زۆر سوپاس دەکەم. یەکەم ئیشم کە ویستم دەست پێ بکەمەوە یانی ئەو شتە زۆر زۆر هانی دام کە بچم بەرهەمەک لە بۆ باوکی ئەزیزم بکەم چونکە بابم یەکەم هاندەری من بوو هەموو کات لە پشت پشتگیری منی کردو هەموو کات لە پشتم بووە یانی زۆریش پێی ناخۆش بۆ کاتێک کە من دابڕایم بۆ ئەو بڕیارەمدا لەبەر ئەوە ینی ئەوەی کە بە حەقم زانی بە پێویستم زانی و کە بتوانم ینی ئەو دووری و ئەو غەریبیە بشچێنم ئەوەیە کە بەرهەمێک لە بۆ بابم تۆمار بکەم. کەواتە با گوێبیستی بین. Okay. بیکەم کەمێک دڵی شەپەڕ بووە. بەڵێ حەزەکەی بیکەینە مادە چ کە دوایە ئەو بڵێ. بێگومان بێگومان باس و خواسی تر ئەهێنینە پێشەوە با جارێ ئەو بابەتان مەقامێکی بۆ دەڵێم مەقامێکی فەرموو. ئێمە داوای لێبوردنت لێ ئەکەین. ئێمە ئاساییە. فەرموو ئەگەر ئامادەی بەرهەمێکمان پێشکەش کە ئەگەریش نا ئەوە باس و خواسی ترەکەین. مەقامەکی تایر تۆفیقتان پێشکەش دەکەم. فەرموو بە خۆشحاڵیەوە. من زۆر زۆر حەزم لە مەقام گوتنە حەز دەکەم یان دائیمەن کە مقابەلەک دەکرێم یان بە پێویستی دەزانم مەقامەک بڵێم. ئێمەش زۆر خۆشحاڵ نازانم چەند سوپاستان دەکەم چەند حەق بە بە مەقامەکە دەدەم بەس وەکو حەز حەزم لێیە بەڕاستی. فەرموو. فەرموو. مەقامەکی حیجازە. پێشکەشتان دەکەم. فەرموو. ئاخ دڵە بە هیوای گەردن خڕخاڵان خود مەدە لە تیر مژەی چاو کاڵان ئەیەمان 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 ئاخ کەسێ با. بم. ئۆف سەیری گوڵێ بکە لە عەشقی دڵدار یەخەی خۆی دڕی دای بە قەتڵدان ئاو لە من وا. ئاخ ئاخ بسوتێ وەک شەم بێ زیاد و کەم هاوڕازت کزە و سۆزی دەرد و غەم ئای لە من وای. خۆش بێت خۆش بمێنی دەستەکانت خۆش بێت هیوادارین بە زووی ئەم پێنج بەرهەمە ئەو بەرهەمانەی کە باست کرد ئێمە گوێبیستیان ببین و بڵاویان بکەیتەوە لە ڕێگەی پرۆگرامی کوردسات مەگەزینەوە دووبارە مژدەی بەرهەمە نوێیەکانت بڵاو بکەینەوە. زۆر سپاس دەکەین بۆ ئامادەبوونە لە هەولێری خۆشەویستەوە هەتاوەکو ئێرە زۆر سپاس دەکەین کە هاتیت و ماندوو بووی زۆر سپاس دەکەین. سپاس لۆ ئێوەی ئەزیزیش زۆر سپاس بۆ تۆ. دەرفەتی ئێوەتان دا لە بەرنامەکەی ئێوە بەشداری بکەم لە بۆ من جێی شانازیە بەڕاستی کە یەکەم دەرکەوتنەوەم پاش چەند ساڵێک بە شێوەیەکی فەرمی کە بێمە ستۆدیۆیەکی ئەوها پیرۆز بێم بەشدار بم لەگەڵتان. زۆر سپاس بۆ تۆش بێگومان تۆش جێگەی شانازیت بۆ ئێمە هەر بمێنیت بە هیوای سەرکەوتنی زۆر زیاتر. زۆر سپاس دەکەین. بە کۆتا بەرهەمە کە ئاماژەت پێکرد کە بۆ باوکت وتووە بە کۆتا بەرهەمە کۆتایی بە پرۆگرامەکە ئەهێنین ئێمە ماڵئاواییەکەین و لە پاشاندا بە کۆتا بەرهەمی بەڕێز کۆتایی پێ ئەهێنین. بەڵێ خۆشەویستان ئەمڕۆ سەرجەم هەواڵ و تەوەری کوردسات مەگەزینمان پێشکەش کردن هەتا ئێوارەیەکی دیکە پێتان شاد دەبینەوە هەر بمێنن بە خێر و شادی. فەرموو. ئەی لە ماڵی بابی من ئەی لە ماڵی تاریکی کاکی من هۆی لە ماڵی سارد و سڕی بێ بابی من. خۆ تۆ گوتت ئەگەر هاتن نیوەڕۆیەک وەرن بۆ لام تا لە رێی ڕۆشنای تیشکی خۆر ماچتان بکەم کەچی دێن و دەنگت نییە ڕەنگت نییە هۆ کاکە گیان کاکەم ڕۆ ساڵێک خەزان ساڵێک سوتان لە تاو دووریت ساڵێکی پێ نائومێدی پڕ لە حەسرەت پڕ لە هاواری بێ تۆی. دەکەم زۆر سپاس.